بۆیە بەراستی هەڤاڵان ئەم مەراسیمە کە ژمارەیەک تێکۆشەری دڵسۆز و خەباتگێڕ لە ڕیزی هێزی پێشمەرگە و لە هەڤاڵانی ئاسایش و لە هەڤاڵانی پۆلیس کە لەم دەڤەرە بە سەرپەرشتی برای گەورە و بەڕێزم کاک لوقمان بەڕێوەبەری ناحیە توانیویانە سەرکەوتوانە ئیدارەی ئەم سنوورە بەرن بەڕێوە چ لە ڕووی ئاسایش و ئارامییەوە چ لە ڕووی خزمەتگوزارییەوە لە هەموو ئەم ڕووانەوە بە ڕاستی ئەرکی زۆر جوانیان پێشکەش کرووە شایانی ئەوەن کە بە هەموو لایەکمان دەستی ڕێز و حورمەتیان بۆ بە سنگەوە بگرین. ئەمە ئەم مەراسیمە بۆ ڕێزلێنان بووە لەم پانزە هەڤاڵە، زۆر هەڤاڵی تریش هەیە بە ڕاستی کە شایانی ڕێز و حورمەتە، هەموو لایەکتان شایانی ئەو ڕێز و خۆشەویستیەن. ئێمە ئەم چەپکە گوڵەی کە هەڵمان بژاردووە بە ڕاستی ئەمە کە ژمارەیەکیان لە ناو هەڤاڵانی هێزی پێشمەرگەیایە، واتە ئێمە هەموو هێزی پێشمەرگەمان تەقدیر کردووە، ڕێزمان لێ گرتوون. کاتێک کە ئێمە ڕێز لە کاک ئیسماعیل ئەگرین فەرماندەی لیوای 104 یان لە کاک لیوا عومەر یان لە کاک لیوا تەهایە، واتە ڕێزمان لە هەموو فەرماندە و پێشمەرگە و ئەفسەرەکانی گرتووە، لە شەهیدەکانی گرتووە، لە ڕێبازەکەیان گرتووە. بە هەمان شێوە بۆ هەموو هەڤاڵەکانی تریش، بۆ هەموو ئەو بەڕێوەبەرانەی تریش کە خزمەتیان کردووە. من جارێکی کە زۆر بە گەرمی بەخێرهاتنی یەکە بە یەکەیتان ئەکەم، زۆر زۆر سوپاستان ئەکەین، خۆشحاڵتان کردین، سەربەرزتان کردین، دڵنیا بن لەوەی بەردەوام ئەبین لە داکۆکیکردن لە مافەکانتان، لە خزمەتکردنتان، لە ڕێزگرتنتان لە هەر ئەرک و مانوبوونێک کە ئەیخەنە سەر ئەستۆی ئێمە، ئێمە لە خزمەتانا ئەبین. بە داخەوە ئەو وەزعە ڕوویا، ئێمە وەکو یەکێتی پێمان خۆش نەبووە و زۆر زۆریشمان پێ ناخۆش بووە، خۆتان چاک ئەزانن یەکێتی نیشتیمانی کوردستان بە مێژووی خۆی قیادەی ئیعتیرازی خەڵکی کردووە، قەت یەکێتی ئەوە نەبووە پشتکاتە خەڵک و خەڵک لە دۆڵێ بێت و یەکێتی نیشتیمانی کوردستان لە دۆڵێکی تر، ئێمە لە ناو خەڵکا بووین و بۆ خەڵکی بووین. ئەم سوپاسنامەیەی کە ئەیکەن بۆ ئەو کەسانە بابەتەکە ئەوەیە کە توانیان ژیانی خەڵک بپارێزن، هەر ئەوە نەبوو کە بتوانن کۆمیتە بپارێزن، ئەگەر ئێمە ئەو ئیجرائاتانەمان نەکردایە لەوانەبوو ئەبووە هۆی کارەسات، ئەبووە هۆی قوربانی زۆرتر. ئەوە هەموو ئەنجومەنی کۆمیتە لێرە، هەموو کۆمیتەکانی تر ئەزانن کە من تەوجیهێکم لەسەرەوە بۆ هاتبوو، تەوجیهەکە ئاوا بوو ئەیوو نابێ خوێن لە لووتی هیچ کەسێک بێت. ئەوانەی لەناو کۆمیتەکانان، ئەوانەی لەناو بارەگاکان و مەقەڕ و شوێنەکانان، خەڵکانێکن هەر وەکو ئەوانی دەرەوەن کە یەنە سەر مەقەڕەکان.